خوایە ویستبێ. ئیبن عومەر ڕەزا و ڕەحمەتی خوای لێ بێ ئەفەرمێ کاتێک کە باسی مردن ئەکرا چۆن تەیرێک ئەگەر تەڕ ئەبێت و خۆی ئەجوڵێنێ ئەفەرمێ لاشەی ئەکەوتە لەرزە و شۆکە ئەفەرمێ هەموو شەوێ فقەهاکان و ئەو کەسانی کەوا خاوەنی فقه و تێگەشتن بوون لە دین کۆی ئەکردنەوە دەستیان ئەکرد بە باسی مردن لە بەینی خۆیانا باسی قیامەتیان ئەکرد ئەبێ لە بەردەم خۆیان چۆن ڕابگیرێن چۆن پرسیارمان لێ بکرێ ئەبێ لە قەبرە کاممان خۆشبەخت بێ کاممان ناخۆشبەخت بێ ئەم یادانەیان ئەکرد ئەفەرمێ دەستیان ئەکرد بە گریان زۆر کەس کە لە دوورەوە تێپەڕیایە وای ئەزانی کەسێک وەفاتی کردووە ئەویست بڕوا بزانێ نوێژی لەسەر کا جەنازەیە شتێ لە بەردەمی ئەمانایە ئەبەو کەیفیەتە مامەڵەیان ئەکرد تەبعەن ئەمە یەکێکە لە سوننەتە فەرامۆشەکان کە دەسە جەمعی موسڵمانان کۆبنەوە ذکر و یادی مردن کەن ئێمە نە بە فەردی ئەیکەین نە بە دەسە جەمعی ئەیکەین بە مەرجێ ئەوەتا ئیبن عومەر یەکێک لە ئەسحابە زۆر پابەندەکان بە سوننەتەوە یەکێک لە کارەکانی بریتیە لەمەی کە هاوەڵان و فقەها لە تابعین کۆی ئەکردنەوە تەنها بۆ ئەوی ذکر و یادی مردن کەن ئەفەرمێ حامیدی قەیسەری ئەی فەرموو هەر کەسێک یا هەر هەمومان ئێمە پێکەوە زۆر زۆر یەقینمان بە مردن هەیە بڕواکەن ئاەتی كل نفس ذائقة الموت هەموو کەس بڕوای پێیەتی ملحیدێ بێنە بڕوای پێیەتی کافرێک بێنە بڕوای پێیەتی مشریک بێنە بڕوای پێیەتی یەهودیە بێنە بڕوای پێیەتی مەجوسی بێنە نەسارا بێنە نازانم هەرچی فرقی گومڕا لەسەر زەویا هەیە بهێنە بڕوای پێیەتی یەقینی پێیەتی نەک بڕوا هەر یەقین یەقین یەقینی بە مردن هەیە ئەزانێ ئەمرێ ئەفەرمێ ئێمەش هەومان هەمومان یەقینمان هەیە بە مردن وما نرى له مستعدا بەڵام زۆر کەممان هەیە ئامادە بین بۆ ئەوی بمرین ئەفەرمێ هەمومان ئەزانین کە جەنە هەیە و بەهشت هەیە و بەڵام زۆر کەممان ئەوانەی کە کاری بۆ ئەکەین هەمومان ئەزانین ئاگر هەیە کەمین ئەوانەی کەوا لێ ئەترسین و لە گوناه ئەمان گێڕێتەوە ئەفەرمێ ئەی بەچی دڵخۆشن چاوەڕێی چی ئەکەن؟ چاوەڕێی مردنێک ئەکەن کە بێت کە یەکەمین جێگایە ئێوە ئەبا یا بەرەو خەیر یا بەرەو شەڕ یەکەمین هەنگاو یەکەمین دەرگا کە تۆ لێوەی ئەچیتە ئەو یا بۆ دنیایەکی خێر یا بۆ دنیایەکی شەڕ بریتە لە مردن.